ئەزیزان و خۆشەویستانی NRT بەیانیتان باش من سەردار غەفور ئەمڕۆ لە بڕگەیەکی نوێی هۆشیاری تەندروستیدا لەگەڵتانا بم بۆ باسکردن لەسەر قۆناغەکانی بەگۆشتبوون ئەزیزان با بزانین قۆناغەکانی بەگۆشتبوون چییە ئایا ئەو گۆشتە لە بازار ئێمە دەیکڕین و دەیبێنێ بۆ ماڵەوە تا چەندێک تەندروستە ئایا چۆن چۆنین هەڵەگیرێت ئایا با بزانین شێوازی مانەوەی گۆشت لە سەلاجەیە یا لە ساردکەرەوەیە بۆ ماوەی چەندێکە چۆن چۆنینە و بۆ باسکردن لەسەر چەند زانیاریی دیکەی بەسوودتر لەسەر قۆناغەکانی بەگۆشتبوون لەگەڵمان بن لەگەڵ دکتۆری پسپۆردا دکتۆر موحسین ئەحمەددا قسە دەکەین کە پزیشکی فێنتەرنەریە و لەگەڵمانا بن. کاک تۆ ئەم کاتەت باش. سپاس بۆ ئێوە ئەم کاتان باشتر. ئەمەوێت لەوە دەست پێ بکەم پێمان بڵێی قۆناغەکانی بەگۆشتبوون لە چیەوە دەست پێکات؟ بەڵێ. سڵاوم بۆ بینەرانی بەڕێز پیرۆز بێ هاتنی وەرزی سەیران و گۆشت برژاندن پێ خۆشحاڵم وەکو پزیشێکی ڤێتەرنەری کۆمەڵێک ڕێنمایی تەندروستی ڤێتەرنەری لە ڕوانگەی زانستی veterinary public health پێشکەشی ئێوە بکەم. بۆی گۆشتمان دەست کەوێ ئەبێ ئاژەڵێکی زینوو سەربڕین. سەربڕینی ئاژەڵی زیندوو بە مانا زانستیەکەی بریتیە لە بڕینی ئۆکسجین لە شانەکانی لەشی کە دوایی ئەبێ بە گۆشت. بڕینی ئۆکسجین واتە نەمانی وزەی ATP. نەمانی وزەی ATP واتە مردنی ماسولکەکان و گۆڕانیان بۆ ئەو گۆشتە بەچێژەی کە بە جۆرها خواردن ئەخورێ و پێشکەش ئەکرێ. کاتێک کە ئۆکسجین نامێنێ و وزەی ATP نامێنێ لە ناو ئەو ماسولکانەی کە ئێستا لە تەنیشت منا هەڵواسراوە ترشی لاکتیک دروست ئەبێ. ترشی لاکتیک واتە دروستبوونی ناوەندێکی ئەسید، ترش، کە pH ەکەی لە حەوت کەمتر بێ و ئەمە ئەبێتە هۆی لەناوبردنی بەکتریا زیانبەخشەکانی خوێنی ئاژەڵ. بۆی کە بیرمان نەچێ خوێن پڕە لە مادەی uric acid، مادەی کریاتینین، مادەی یوریا، گازی CO2 و ئەچێتە ناو هەموو ماسولکەکانەوە و خوێن سروشتی وایە کە ناوەندێکی باشە بۆ گەشەی بەکتریا، بۆیە ئەگونجێ تەنانەت ئەو ئاژەڵانەش کە تەندروستیان باشە خوێنیان بەکتریایان تیابێ بەڵام نیشانە کلینیکیەکانی نەخۆشیان تیا دەرنەکەوتبێ. کاتێک کە ئێمە بۆ ماوەی دوانزە کاتژمێر ڕائەوەسین دوای سەربڕینی ئاژەڵ، بەهۆی دروستبوونی ترشی لاکتیکەوە ئەو بەکتریایانە لەناوەچن و ئەتوانین گۆشتێکی سەلامەت پێشکەش بکەین. ئەو کەسانەی کە لە سەیرانگە جوانەکانی کوردستانا ئاژەڵ سەرەبڕن یەکەم ژینگە پیسەکەن، دووهەم تەندروستی خۆیان ئەخەنە مەترسییەوە، سێیەم لە ڕاستیا گۆشت ناخۆن، کۆمەڵێک ماسولکە ئەخۆن کە هێشتا زانستییە نەمردووە و هێشتا نەبووە بە گۆشت لەبەرئەوەی وەکو بەڕێزت فەرموو زۆر زوو دەستەکەن بە خواردنی وە ناوەسن جگە لەوە بەداخەوە ئەو ئاژەڵە کە سەرە بڕێ بە قۆناغەکانی پشکنینی ڤێتەرنەریا ناڕوات کە کەسێکی بەڵێ کە کەسێکی ئاسایی ناتوانێت جێی کاتەوە ئەگونجێ ئەو گۆشتە خوا نەخواستە مرۆڤ تووشی کرم بکا مرۆڤ تووشی نەخۆشیە بەکتری و ڤایرۆسیەکان بکا کە تەنیا و تەنیا یەک پزیشک هەیە لە جیهانا ئەتوانێت ڕێ لەوە بگرێت کە بریتیە لە پزیشکی ڤێتەرنەری، پێویستە ئاژەڵەکە پشکنینی بۆ بکات. بەڵێ ئەو پشکینانە چین بۆ ئەکرێ؟ بۆ نمونە ئێمە جاری وایە بیستمە ئەڵێن مۆری لێرێ ئەو مۆرە چییە؟ بۆ نمونە مۆر لە ئاژەڵێ وەکو ئەوەی لە بەردەستمانەوەی بینین مۆریان پێوەیە ئەو مۆرانە لە ڤێتەرنەری چی بۆ ئەکرێ؟ چۆن چۆنین ئەو مۆرەی لێرێ و چ فەحسێکی بۆ ئەکرێ کە بڵێ تەندروستە؟ بەڵێ ئەو مۆرە لە دۆشاوی ترێ دروست ئەکرێ واتە هیچ زیانێکی نیە گەر بکەوێتە مەنجەڵەوە گەر بەر دەس و پل بکەوێ هیچ مەترسیەکی نیە ئەو مۆرە بە پێچەوانەوە دڵنیاییە بۆ مرۆڤ دڵنیایە کە ئەم ئاژەڵە پشکنینی بۆ کراوە ئەگەر باسی پشکنینەکان بکەین بە شێوەیەکی خێرا دوو بەشە پێش سەربڕین و دوای سەربڕین پێش سەربڕین ئەگەڕێی بۆ ئاژەڵەکە ئایا تای نییە چونکە تا دوای سەربڕین دەرناکەوێ و تا کە بەرزبوونەوەی پلەی گەرمی لەشە لە ئاژەڵە کۆمەڵێک گۆڕانکاری نەخوازراوی پاسۆفیسیۆلۆجی واتە نەخۆشی و لە هەمان کاتیشا بەشێک لە سیستمی بەرگری لەشی ئاژەڵ دروستەکا لە ماسولکەکانا دوای سەربڕین پشکنینی ماسولکەکان و گرێ لیمفاوێکان و ئەندامەکانی ناوەوە لە گورچیلە و لە جگەر و لە بەشێک لە ڕیخۆڵەکان. ئەزیزان ئێستاش باس لەگەڵ کاک دکتۆردا باس لە هەڵگرتنی گۆشت دەکەین با بزانین گۆشت چۆن هەڵەگیرێت لەگەڵمان بن کاک دکتۆر ئەمە بەڕادێکی هەڵگرتنی گۆشتە جیاواز لە ماڵاندا freezer مان هەیە و سەلاجەمان هەیە چ جیاوازیەکی و چۆن چۆنین هەڵەگیرێت؟ بەڵێ ئەم بە کوردی سارکەرەوە ئەم ساردکەرەوەی کە گۆشتی تایە ئەبێ پلەکەی چوار پلەی سەدی بێ هەمان ئەو پلەیە کە لە سارکەرەوەی ماڵەوە هەیە بە پێچوانی freezer ەوە کە پلەکە یەچێتە ژێر سفر ئەم گۆشتە ئەبێت ئەبێت. لە ناو سارکەرەوەیە هەڵبگیرێ بە پێچەوانەی گۆشتی سەر شەقام و جادەکان و ئەم گۆشتە کە چوە ماڵەوە نابێ بەر دەس و پلی مرۆڤ بکەوێ بە تایبەتی پێستی مرۆڤ ئەگەر ئەگەر خوا نەخواستە برینی ڕوشایی بێ نابێ بەری بکەوێ باشترین شت ئەم دەستکێشانەیە کە هەیە ئەو کاتە زۆر بە ئازادی ئەتوانین دەست بەی لە هەموو بەشێکی. باشە کاک تۆ ئەگوازرێتەوە نەخۆشی لە ڕگەی ئەوە بۆ نموونە چ نەخۆشیەکی باو هەیە کە لە ڕگەی ئەو وێنەوە بگوازرێتەوە کە خەڵک بەڵێ زۆر بەڵێ ئەم ڕووی ئەم گۆشتە تەنانەت توێکانی ناوەی کە بیبڕی ئەگونجێ بەکتریای تیابێ بەکتریا ئەو زیندەوەرەیە کە بە چاوی ئاسایی نابینرێ هەموو بینەرێکی بەڕێز ئەزانێ بە مایکرۆسکۆپ ئەبینرێ ئەم بەکتریایانە کە جۆرها ناوی زانستیان هەیە و جۆرها حاڵەتی با بڵێین توانای نەخۆشخستنی پێست و خوێنیان هەیە، ئەگونجێ لە پێستا بێتە هۆی برین، ئەگونجێ ببێتە هۆی هەوکردن و ئازار بۆ کەسە دروست بکا کە ئەمە بابەتێکی با بڵێین دوور و درێژتە ناچنە ناو ئەو بابەتەوە. و دواتر ئەو چەقۆی کەم گۆشتەی پێ دەتەکەم ئەو تەختەی کە ئێجنم وا باشە جیابێ لە ماڵە ئەتوانرێت دوو تەختە و دوو چەقۆ هەبێ کیان بۆ سەوزە و میوە و زەڵاتەیشان بۆ گۆشت ئەگەر هەر نەشکرا ئەبێ ئەو تەختە و چەقۆیە جوان جوان بشۆردرێ. بەس بەداخەوە لە سەفرە و لە شوێنە گشتی ئەو شوێنانەی کە بۆ نمونە بەداخەوە من ئەڵێم جاری وا هەیە بە بۆ میوە و بۆ سەفرەیەک ئەڕوات گۆشتەکە بەڵێ. چەقۆی گۆشتەکە بۆ میوە و بۆ شتەکانی کەش بەکار ئەهێنێ بەڵێ بۆ زەڵاتە ئەو بۆ شتێکی کە. بەڵێ ئەو حاڵەتە نەخوازراوە بوو کە ئێستا باسم کرد بەڕاستی ئەمە کە ئەبرێتە ماڵەوە شتێکی سادە نییە. شتێکی زینوو بووە سەربڕاوە نەخۆشخەرە توانای نەخۆشی هەیە زیان ئەگەیەنێ بە مرۆڤ ئەگەر ئەم ڕێنمایانە باس نەکەین ئەبێت تەختە و چەقۆی سەوزە و زەڵاتە و میوە تەماتە و خەیار لەم گۆشتە جیا بێت باشان ئەگەر بینە سەر هەڵگرتن دوو هەڵگرتنمانێ هەڵگرتنیی ماوە کورت و هەڵگرتنیی ماوە درێژ هەڵگرتنی ماوە درێژ چییە؟ ئەوەیە کە من بمەوێ لە ماوەی ساڵێکە ئەم گۆشتە بەکار بێنم. بۆچی گۆشتی ئاژەڵی بچکۆلە کە مەبەستم مەڕ و بزنە تا ساڵێک ڕێی پێ ئەدرێ لە پلەی بەستنا هەڵبژیرێ تا یەک ساڵ لەوە زیاتر خراپە بێ بۆچی چونکە خودی بەستن کۆمەڵێک ژەهر لە ناو سایتۆپلازمی ئەم شانە گۆشتانەیە دروستەکە کە دوای ساڵەکەی تر ڕێی پێ نادرێ مرۆڤ بیخوا بەڵام پێش ساڵ ئەتوانین لە فرێزەرا گۆشت هەڵبکرین بە چەند مەرجێک یەکەم، ئەو بەشانەی کە لە ژێر پلەی بەستنا هەڵەگیرا بێ بەشی کەم کەم بن، بەشی بچووک بن. مەبەستم ئەوەیە کە خاومان کردەوە بخورێ، یەک جار بخورێ، بەوەی دووبارە نەچێتەوە قۆناغی بەستن. بۆچی؟ بەڵێ بۆچی؟ چونکە خاوکردنەوەی گۆشت، خودی خاوکردنەوە بریتییە لە شلبوونی سایتۆپلازمی خانەکان یاخۆ ڕیشاڵەکانی گۆشت. ئەم سایتۆپلازمە ماددە خۆراکییەکانە لە ئاسن، لە کانزاکانی تر کە ئەڕوا لە گۆشتەکە و جارێکە کە بیبەسێتەوە، دووبارە دووبارە خاوە بکرێتەوە بڕێکی زیاتری لێو نەچێت بۆیە لە هەموو دنیاە ڕێنمایە زانستیە ڤێتەرنەریەکان و خۆراک زانیەکان وایان پەسەند کردووە هەر بابەتێکی بەستوو کە یەک جار خاو بۆ بەکار بهێنرێ لەبەرەوە گۆشت ئەبێ با بڵێن یەکەم حاڵەتی ئەوە بێ کە بڕێکی کەم بێت دووهەم بابەتێکی ژینگەزانی و تەندروستی تر پلاستیک و ئەو نایلۆنەی کە ئەکرێتە ناوی ئەبێت تایبەت بێ بە فرێزەر تایبەت بێ بە بەستن یانی بە هەموو شێوەیە نابێ هەموو عەلاگەی هەموو و هەموو شتێکی بەڵێ تر. عەلاگەی میوە و سەوزە نابێت بەڵێ. دوو دووەم جۆری هەڵگرتن هەڵگرتنی ماوە کورت بۆ ماوەی 24 کاتژمێر یا ئەگەر لەوە زیاتریش بێت بگاتە 48 کاتژمێریش ئەتوانین لە ناو سارکەرەوەی ئاساییە وەکو ئەمە وەکو ئەمە کە نمونەیە پلەی گەری بەڕادی بێڵێ. بڵێن بەڵێ چوار پلەی سەدی ئەتوانرێت دابنرێ ئەویش کۆمەڵێک مەرجی هەیە با بڵێین ئەبێت لە دەفرێکا بێت بۆ نمونە سەرقاپی هەبێت و نابێت لای گۆشت لە ناو سارکەرەوەیە لە پاڵ میوەی لە پاڵ میوەجاتا دابرێ نابێت لە پاڵ سەوزە دابرێ بەڵێ. کاک دکتۆر جیاوازی قیمە لەگەڵ گۆشتا چیە؟ بەڵێ جیاوازەکەی لە ڕووی مەترسی پیسبوونەوە ئەتوانین زیاتر باسی بەڵێ بکەین. مەبەستم ئەوەیە. بەڵێ ئەم قیمەیە هەر ئەم گۆشتە بووە کە لە ڕێی ئەم ئامێرەوە جنراوە. بەڵێ. ئەمە چیمان پێ ئەڵێ؟ ئەم گۆشتە کە ئێستا بەدەست منەوەیە، بەڵێ. ئەم ڕۆی هەوا لێیە، بەڵێ. ئەم ڕۆی هەوا لێیە، ئەم هەوای کە لێرەیە هەیە، بەڵێ. هەناسەی منی تیایە، با بڵێین هەوای سەر شەقامەکەی تیایە، بەر ئەم ڕۆوانە ئەکەوێت، بەڵام ئەمە ئەشۆرێتەوە. بەڵێ. بەڵام ئەگەر قیمە سەیری ئەشۆرێتەوە؟ نەخێر. ئەگەر سەیری ئەم قیمەیە بکەین، ئەم قیمەیە لە چەند ڕوویەکی زیاترەوە هەوا لێیە، بۆیە ئەگەری پیسبوونی زیاترە. ئەگەری پیسبوونی زیاترە. وەکو بەڕێزیشە باسی کرد، ئەم گۆشتەی کە بەدەست منەوەیە، ئەگەر پیسیش بێت ئەتوانم بیشۆمەوە، ئەکرێ بشۆرێتەوە، بەڵام قیمە ناشۆرێتەوە. قیمە قابیلی شتن نییە. لەبەر ئەوە ئەبێ جیاوازەکە لە چیایە؟ زۆر زۆر با بڵێین پاک و تەمیزانە و زۆر. بەرپرسیارانەتر مامەڵە لەگەڵ ئەم خۆراکەیا بکەین تەنانەت بە دەستی بەبێ دەستکێش. ئیسە بۆ من دەستی من نەتوانم دەستی لێ ماوە. ئا دەستی تۆ ئەگەر سەیری کەین ژێر نینۆکی بەڕێزت ژێر نینۆکی من هەیە بەڕێزێکی تر میکرۆبی تیایە بەکتریای تیایە بەڵێ. دەستی نابێ ئەگەر بەڕێزت دەست بەی لەوە ئەگەر ئەمەش ئەشۆرێتەوە ئەشۆرێتەوە بەس قیمە ئەگەر من بەبێ دەستکێش ئاوا دەستی پیاکەم دوای چۆن بیشۆمەوە ناشۆرێتەوە یعنی ئەبێ دەستکێش لە دەست هابێ ئەبێ دەستکێش ئەگەر نەشبوو ئەتوانم ئەم زەرفە سادانە بۆ نمونە ئەم زەرفە شەر نییە هەموو شوێنە دەستکێشی لێبێ ئەتوانی بەڕێزت لە ڕێی زەرفەکەەوە دەست بی لە قیمەکە بەڵێ پیس نابێت و هیچ میکرۆبێک نامژێ و ئەو کاتە توانی قیمەکەش بە زەرفەکە هەڵگری ئەم ڕێنمایانە هەم بۆ دوکانەکانی فرۆشتنی گۆشە هەم بۆ ناوماڵەکانی ئێمەش. کاک دکتۆر سەبارەت بە هەڵگرتنی جگەر و خواردنی جگەر جگەر چۆن چۆنی هەڵەگیرێت بۆ ئەگەر هەڵگیرێت ئایا بۆ ماوەیەکی درێژخایەن وەکو گۆشتانی کە باسمان کرد هەڵگیرێت؟ بەڵێ هەڵگرتنی جگەر هەمان ڕێنمایی هەیە کە بۆ گۆشت باسمان کرد. ئەگەر ئێمە سەیری ئەمە بکەین ئەمە چوار شتە بریتە لە گورچیلە بریتە لە جگەر بریتە لە سیەکان بریتە لە دڵ ئەمەی بەشی سەرەوە کە دڵ لە ناو لەشی ئاژەڵە تەنیا پێکهاتوێکە کە لەم جۆرە ماسولکەی هەیە با بڵێن cardiac muscle ئەمە لە هیچ شوێنێکی تری لەشی ئاژەڵا نییە ئەم ماسولکەیە زۆر زۆر تایبەتە ئەمانی تر ماسولکە نین بریتە لە شانەی تایبەتی کە ئەمە بریتیە لە گورچیلە بە بڵێن نیفرۆن خانەکانی و ئەمە بریتیە لە hepatocyte ەکان کە ئەمە گەر بە مایکرۆسکۆپ سەیریکەین دواجار جگەر دروستە بێ و لەگەڵ خانەکانی سیە دڵ وەکو مزەخەیە کە پڕە لە خوێن ئەگونجێ خۆی هەڵگری کۆمەڵێک نەخۆشی و کرم بێ بۆ مرۆڤ کە لە کاتی پشکنی ناخۆشببختانە لا ئەبرێ بە تایبەتی لە دڵی ئاژەڵە گەورەکانە کە مەبەستم مانگا و ئەوەیە سیەکان هەوا هەڵەمژن هەر پیسییەک لە هەوایە کە هەبێت و ئاژەڵەکە لەو شوێنە بلەوەڕێت، بۆ نمونە لای کارگە گەورەکانی پیشەسازی، کارگەی چیمەنتۆ بێ هەرچی بێ، کە هەوای لەوەڕگاکانی پیس کردووە، زۆر جار توخمەکانی کاربۆن یا گازە ژەهرەکان لە ناو سی ئاژەڵەکەیا ئەنیشێ و وا ئەکا ئەم سییە بەداخەوە مرۆڤ نەتوانێ بیخوا و ناکرێ بیخوا. ئەمەی کە من بە دەستمەوەیە جگەر لە لەشی ئاژەڵێکی زینوە 5000 ئەرکی هەیە 5000 فەرمانی هەیە ئەو 5000 ئەرکە بریتە لە پاراستنی سەلامەتی ئاژەڵ با بڵین بە زمانێکی سادە باسی کەین هەموو ماڵێک چێشخانەی تایە مبەقی تایە هەموو چێشخانەیەکیش دەستشۆری هەیە هەموو دەستشۆرێکیش فلتەری هەیە جگەر بریتە لە فلتەری لەش کە لە ناو فلتەری چێشخانەکانمانە تایت و زاهی و چەوری و سابوون ئەنیشێت، لەناو جگەریشا هەموو شتە زیانبەخشەکانی لەشی ئاژەڵ ئەنیشێت. ئەمەی کە من وتم، ئەمەی کە باسم کرد وای کردووە کە لە زۆر کلتوری جیهانا ئەم ئاژەڵە جگەرەکەی نەخورێ. بەس لە موجتەمەعی خۆمانە کاک تۆ لە ئەخورێت موجتەمەعی زۆر زۆر لە موجتەمەعی ئێمە ئیعتیمادیش ئەمە دەبوو شتێکی دەمڵ زۆر ئەخورێت. بەڵێ شتێکی زۆر بەچێژە، شتێکی زۆر زۆر بەلەزەتە بەڵێ یانی لە وەک چۆن کۆمەڵگەی ئێمەیا کە ئەخورێ. سەلامەتی خواردنی ئەم جگەرە بۆ مرۆڤ ئەکەوێتە سەر سەلامەتی ئاژەڵەکە، تەندروستی ئاژەڵەکە، ئەگەر قوڵتر بینەوە دەرمانی لێ نەدرابێ، هۆڕمۆنی پێ نەدرابێ و دەرمانی دژە کرمیشی پێ نەدرابێ، لانی کەم لانی کەم بۆ ماوەی مانگێک پێش سەربڕین. ئەمە پێمان ئەڵێ جگەرەکە تەندروستە وە خۆشبەختانە ئەمانە با بڵین پزیشکی ڤێتەرنەری پسپۆڕ لە سەربڕینخانە دیارە ئێرە گۆشت فڕۆشیە بەڵام سەربڕینخانە بەڵێ پشکنینی بۆ کراوە دوجار ئەگەر باسی کەم ئەمە بریتە لە گورچیلە گورچیلە ئەرکی پاڵاوتنی خوێن و دروستکردنی میزە کە مادە زیان بەخشەکانی خوێن لێرە ئەپاڵێورێ لەبەرەوە ئەگونجێ ئەم گورچیلەی کە بەدەست منەوە ئەدرێ لە شیش کلسی تیاابێ بەردی تیاابێ مادەی زیان بەخشی تیاابێ وای کردووە ئەم گورچیلەیە با بڵێین لە زۆر کلتورا نەخورێ و بێجگە لەوە دیواری خانەکانی ئەم پێکهاتانە دیوارەکەی پڕە لە چەوریە کە هەمومان لێ ترسین کۆلیسترۆلی تایە و خواردنی ئەمانە بە برژاوی بە کوڵاوی ئەبێتە هۆی ئەوەی کە مرۆڤەکە کۆلیسترۆڵ و چەوری وەرگێ بۆیە بە شێوەیەکی گشتی ئەمانە بنەوەی بەرزبوونەوەی چەوریەکانی خوێن. کاک دکتۆر لە کۆتاییدا هۆشیاریت چییە بۆ هاوڵاتیان بە شێوەیەکی گشتی کە سەبارەت بە هەڵگرتنی گۆشت و بە گۆشتبوون و پاک و خاوێنی ئەو گۆشتانەی کە ئیکڕن و ئەیبەنەوە بۆ ماڵەوە یا ئەیبەن بۆ شوێنە گەشتیارەکان و چێژی لێ وەربگرن؟ بەڵێ بینەرە بەڕێزەکان، خوشک و برایانی بەڕێز، وەکو پزیشکێکی ڤێتەرنەری بە شانازییەوە بە ئەرکێکی ئایینی و نیشتیمانی خۆم دەزانم ڕێنمایی بەم بە هەموو کوردزمانێک لە هەر شوێنێ بێت کە مرۆڤ مافی خۆیەتی خواردنێکی سەلامەت و تەندروستی هەبێت لە نێوانیشیانا گۆشت. بە شێوەیەکی کورت گۆشت. چەند ڕێنمایەکی کورت و پوختر ئەوەی کە باسمان کرد کورتیەکەینەوە پێشکەشتان یەکەین یەکەم ئەبێت لە شوێنێکی فەرمی سەر بڕابێت لە شوێنێکی فەرمی بفرۆشرێت و کاتێکیش کەی کڕین ئاگامان لە تەندروستی خۆمان و چێشخانەکەمان و دەفر و چەقۆ و تەختی گۆشت چاکردن و سارکەرەوەکەمان بێت لە کاتی بەکارانینشا دووبارە وریا بین کە بە دەستێکی ڕووت بەبێ دەسوپل بە تایبەتی ئەگەر برین و ڕووشایی پێ بێ بەکاری نەیەنین. دواتریش کە خاڵی گرنگ و پێشتر باسمان نەکرد ڕەنگە ئێستا دەرفەتێکی باش بێ گۆشت ئەبێ جوان جوان بکوڵێنرێ بگاتە پلەی کوڵێنی تەواو بۆی خوا نەخواستە ئەگەر لەگەڵ هەموو ئەم فلتەرانەشا هۆکارێکی نەخۆشخەر هێشتا تێپەڕ بووبێ بەهۆی گەرمی کوڵانەکەوە لەناو چووبێ ئەو کاتە نۆش بکرێ و لەمەودواش کە وەرزی دەستپێکی سەیرانە و بە هیوای سەرانێکی خۆش بۆ هەموو لایەک داواکەم لە پێناو پاک ڕاگرتنی ژینگە و خاوێنی ژینگە جوانەکەی کوردستان و تەندروستی خۆممان خۆمان بە دوور بگرین لە سەربڕینی ئاژەڵ لە سەیرانگاکان لەسەر شەقامەکان لەبەرەوەی کە ئەم گۆشت فرۆشیە جوانە ڕێک و پێکانە هەیە لە کوردستان و لە شارەکەمانە ئەمانە بەکاربێنین و بتوانین وەکو کەسێکی زانستی بەهرەمەند بین لە سەلامەتیی تەندروست سەلامەتی ئێوە ئاواتی منە خواتان لەگەڵ. زۆر سپاس کاک دکتۆر کە لەگەڵمانە بوویت. ئەزیزان و خۆشەوێستانی NRT لە ماوەی ڕابردوودا بینیتان قۆناخەکانی بەگۆشبوون چی بوو و کاک دکتۆریش چەند زانیاریەکی بەبێز و بەسوودی بۆ ئێوەی بینەر بەخشی. هیوادارم قسەکانیتان بە هەند وەرگرتبێت و سوودتان لەم بڕگەیە وەرگرتبێت. تا بڕگەی داهاتوو بە خواتان ئەسپێرم هەموو لایەکتان تەندروست بن.